سلاوتان نبید لە گوەرستانی شەمحێدین لە شاری سلێمانی ئەمڕۆ لێرە تەرمی بابڵین یەکێک لە هونەرمەندە گەورەکان کە ئەویش کامەران شەوقیە ئەمڕۆ دوای کە گیانی دەستاوە لە گوەرستانی شەمحێدین بە خاک دەست پێدەدانم ئەم هونەرمەندە گەورەیەکێک بوو لە هونەرمەند و هەروەها گەورە بیرفراوانەکانی شاری سلێمانی کێکێک بوو لەو کەسانی کە لە ساڵانی هەفتاکان و هەشتاکاندا کە تایبەت بۆ لە ناو شاری سلێمانیدا بەیەکێک لە ئەندامانی وجودی ئەو سەردەمەنددان دراوەکێک بوو لەو گەنجانی کە بیرکردنەوەکی فراوانی تایبەت بەخۆی بکوتم بە بنەماڵەیەکێک بوو لە بنەماڵی هونەرمەندە دیارەکانی شاری سلێمانی کە خوا لە خۆش بوو براهرێکە لە ئازاد شەوقی و شێرزاد شەوقی وریا شەوقی و گلاوی شەوقی بووەوە هەروەها باسم کرد چەندین دەستنووسی تایبەت بەخۆی هەیە بەڵام هیچ بەرهەمێکی بڵاو نەکراوەتەوە بە فەرمی هیچ کتێبێکی تایبەت بەخۆی نییە بۆ ئەمیش تایبەتمەندێکی خۆیەتی بۆ خۆی دەگەڕێتەوە کە پێی خۆش نەبوو هیچ کام لە بەرهەمەکانی بە چاپ گەیەنێت سالا گوەرستانی شەمحێدین لە شاری سلێمانی بە خاک دەست پێدرێت. ئاسیمی بە خاکسپاردنی هونەرمەندی گەورەی کورد کامەران شەوقی لە گوەرستانی شەمحێدین لە شاری سلێمانی و باسم کردم هونەرمەندێکی لە هونەرمەندە دیارەکانی شاری سلێمانی بە تایبەتی لە ساڵانی
هەفتەکان و هەشتاکاندا کایکی بولندامانی وجودی بۆ کاتە ناسراوە. خانی چەندین دەستنووسی تایبەت بخۆیەتی، بەڵام هیچ بەرهەمێکی بە فەرمی، هیچ کتێبێکی، هیچ بەرهەمێکی دیکەی بڵاو نەکردوەتە گوێگولە تایبەتمەندیەکانی هونەرمەندە خۆی. چمە لای برای خوالێ خۆش بوو کاک نەهرۆسڵاو لێبێت کاک شوان سڵاو لێبێت وەڵا هەڕەوەی هاوڕێکی ئەزیزمان لە چیزە مامۆسایشی بەڕێز و بەربەندێکی جوانی پاک خوا بەشتی بەری نیشات کات دڵگرانم زۆر زۆر دەمەوێت شمەلای کاک نیاز نووری کاک نیاز سڵاو لێبێت سەرۆکی سەندیکای هونەرمەندانی دڵگرانین بۆ کۆچی دوایی هونەرمەندی سینەماکار کامران شەوقی بە ناوی ئەنجومەنی سەندیکای هونەرمەندانی کوردستانەوە پرسە سەرخۆشی خۆمانە ڕاستی بنەماڵەکەیەکی خۆی گەورە داواکاری خوا باشی شادکە کۆسی و نەرمەندان و بەجێشتنی و نەرمەندان لە بارودۆخاوی کۆستی گەورەیە بۆ ئێمە بۆ سەندیکاوەکو نیوەندی هونەری، بەڵام لەگەڵ مردن هیچ ناکرێ. هیوادارم گەنجەکان توانن جێگەیەم هونەرمەندە بازمەناوان بۆ بێنەوە. ڕاستیمی بە خاکسپارنی هونەرمەندی گەورەی شاری سلێمانی کامران شەوقی لە کۆڕەسانی شێمحێدی. نازانم
أوكي تمام.